بە ناوی خوای پەروەردگار سڵاوتان لێبێت ئازیزان لە بەرنامەیەکی دیکە بە خزمەتتان گەیشتوونەتەوە دەمانەوێ قسە و باس کەین لەسەر پەیوەندی نێوان دین و سیاسەت ئەم بابەتە کە زوو زوو سەرهەڵداتەوە هەم لە سۆشیال میدیاکاندا و هەم بە تایبەت لەسەر زۆر جار کە ئەم پرسە دەوروژێنرێ لەسەر ئاستی کۆمەڵگاکە بە تایبەتی ئەم پرسە ئیدی دەبێتە باس و خواست بە تایبەتی لە ئێستاشدا کە جارێکی دیکە لە سەر ئاستی هەرێمی کوردستان ئەم پرسە وروژێنراوە بزانین ئایا پەیوەندی نێوان ئایینی پیرۆزی ئیسلام بە سیاسەتەوە چییە؟ بۆچی هەر کاتێک کە زانایانی ئایینی بێن باس لە حوکمڕانی بکەن ئیدی دەڵێن نابێت ئایین دەست وەرداتە ناو کایەی حوکمڕانی و سیاسەتەوە؟ لەسەر ئەم پرسە کۆمەڵێک میوانی ئازیزم هەیە ئەوانیش بەڕێزان مامۆستا ئەحمەدی قامیشی و هەروەها بەڕێز مامۆستا ئەحمەدی پۆشینی و هەروەها بەڕێز مامۆستا مەروان گەڵاڵی لە سۆرانەوە میوانم دەبن بۆ قسە و باسکردن لەسەر ئەم بابەتە. مامۆستا گیان بەخێر بێن. زۆر سوپاستان دەکەین. سپاس بۆ ئێوەش. مامۆستا مەروان گیان بەخێر بێیت. زۆر زۆر سوپاس دەستان خۆشبێ و سەڵاو ڕێز و ئیحترام بۆ مامۆستایانی بەڕێزم. زۆر سپاس بۆ تۆش. مامۆستا ئەحمەد لە جەنابتەوە دەست پێ بکەم. دەمەوێ بزانم ئایا سەرچاوەی ئایینی پیرۆزی ئیسلام لەو ڕۆژەوەی کە پێغەمبەر درودی خوای لەسەر بێت وەحی بۆ هاتووەتە خوارەوە خاڵی بووە لە کایەی سیاسی و سیاسەت یاخود نا؟ بەڵێ. بەناوی خوای بەخشندەی میهرەبان. سوپاس و ستایش بۆ خوای پەروەردگاری جیهان لەسەر نیعمەتی ئیسلام و ئیمان، سەڵات و سەلام لەسەر گیانی پاکی پێغەمبەرمان صلی اللە علیه وسلم و لەسەر یاران و شوێنکەوتوانی تا دەگاتە سەر خۆمان. جارێ پێش هەموو شتێک دەبێت بزانین تۆ مەبەست کە دەڵێی سیاسەت مەبەست چییە سیاسەت؟ ئەگەر سیاسەت بەم پێناسە ڕاستەقینەکەی واتە هونەری بەڕێوەبردن، مشوور خواردن، خەمخۆری و مشوور خواردن و بەڕێوەبردنی خەڵک و خاک و وڵات. ئەمە مەعنا ڕاستەقینەکەیەتی. ئەمەیان ئەوە بەشێکە لە ئیسلام. بەشێکە لە ئیسلام. بەشێکە لە دینداریمان. بەڵام ئەگەر مەبەست پێ ئەوەی ئێستا کە دەکرێ فرت و فێڵ و درۆ و دەلەسە و قۆڵ بڕین و خەڵک دۆشین و فرۆشتن و ئەمانە، ئەمە ئیسلام دژی ئەوەیە. بۆیە بەو مەعنا ڕاستەقینەکەی کەوا بە مەعنای مشور خواردن و هونەری بەڕێوەبردن بێت، ئەمە بۆ خۆی ئیسلام بەشێکە لە ئیسلام و بەشێکی پێویستیشە. ئێمە هەر قسەیەک دەیکەین لە خۆمانەوە قسە ناکەین. ئەمە پێناسەکەیە و بگەڕێنەوە بۆ قاموسەکان تەماشاکەن خوێندەوارەکان. پاشان کاتێک کە باسی سیاسەت دەکرێ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرموویەتی کان بنو اسرائیل تسوسهم او یسوسهم انبیاؤهم بەنو ئیسرائیلەکان پێغەمبەرانیان بەڕێوەیان دەبردن و سیاسەتیان دەکردن و خەمیان دەخواردن. لەوانەیە ئەگەش بشڵێی جا ئەم فەرموودەی ئیمامی بوخاری ڕیوایەت کردووە سەحیحە. ئەگەر بشڵێی باشە کاکە جا ئەوان قەومێکی کە بوون و بەنو ئیسرائیلی بوون ئەی ئێمە بەنو الاکراد و کوردی موسڵمانین؟ ئێ دەڵێن کاکە گیان ئێمەش ئەوە تا خۆ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم سەرمەشق و پێشەوامانە مەردی مەیدان و میحرابیش بووە و زانایانیش کە جێداری پێغەمبەرن صلی اللە علیە وسلم زانایانی ڕەسەن و ڕاستەقینە ئەوانیش بەڕاستی دەبێ کەم و زۆر بە شوێن پێغەمبەرا بڕۆن صلی اللە علیه وسلم بۆیە مەسەلەی سیاسەتی شەرعی سیاسەتی شەرعی نەک سیاسەتی فرت و فێڵ بەشێکە لە ئیسلام هەر کەسێکیش ئەو قسەیە قەناعەت پێناکە ئێمە کتێبی گەورەمان هەیە کتێبی الأحکام السلطانیە للماوردی بابی خوێندنەوە و هەروەها چەندین کتێب کتێبی السیاسە الشرعیە لإصلاح الراعی والرعیە شیخ الاسلام ابن تیمیە با ئەو کتێبانە تەماشاکەن بۆ ئەوەی بۆ بۆ سەلماندنی قسەکانی خۆمان ئەنجار ئەوانش کە دەوترێت چکە بەڕاستی وڵات بەڕێوە ناچێوانە بێ بەڵگەی مێژوویشمانە ئەمە بەڵگەی قورآن و سنت بەڵگەی مێژوویش ئەم ئیسلامەی ئێمە نێزیکەی 1300 ساڵ حکمی کردووە مەگەر ئەو حوکمە هەر بە موعیزە سەر قەبران بووە؟ نا ئەو حوکمە تەماشاکە سی ساڵ وەکو دەڵێ عیار 24 بوو ئەو جار دوا ئەمەویەکان ئەو جار عباسیەکان مامۆستا ببورە ئەگەر هات عوسمانیەکان باست لەوە کرد ئەگەر بۆ نمونە ئەگەر دین ئەگەر سیاسەتێکی ڕاست و پاک بێ بەشێکە لە دین بەڵێ ئەگەر غەڵەت بوو دین تەداخولەکا بۆ ڕاستکردنەوەی؟ ئێمە دەبێ ئا ئەوە لێردا پرسیارەکە زۆر جوانە ئێمە ئێستا بەرنامەیەک هەیە هی عەلمانیەکان کە بە زۆر دەیانێ بەسەرماندا بسەپێن و سەپاندوشیانە فصل الدین عن السلطە ئەوەی کە ئەوانەی کە دەڵێن بابە گیان تۆ بۆ خۆت نوێژ و ڕۆژی خۆ بکەوە قچی بەسەرەوە دانیشە و خۆ بۆ سەری خۆت دێشێنی ئەمە تەتبیقکردنی بەرنامەی ئەوانە لە مزگەوت تا تەزبیحاتی خۆت بکە و بەڵام ئەم دینە بۆچی هاتووە دین هاتووە بۆ ڕێکخستنی ژین ئێمە دەبێ دین دنیامان بە دین چاکەین نەوەک دین لە ژین جوداکەین یعنی ئەم دینە بۆیە هاتووە دنیای پێ چاکەین. دەبێ ئێمە ڕێکی کەینەوە دین کە دەڵێن ئەم دینە هاتوو یعنی عەدالەت دین دژایەتی گەندەڵی دەکا دژایەتی خیانەت دەکا دژایەتی درۆ دەکا یعنی ئێمە بۆچی ئێمە بە غەڵەت بۆ ئەم دینەوە هاتووە بۆی ژیانی مێنی پێ چاک بێ باشە ئەی بۆ ئەم دینە بەکار نێنین ئێستا کات خۆی عەرەبەکان بەکاریان هێنا حکومی نیوەی دنیایان کرد دوای ئەوان تورکەکان بەکاریان هێنا حکومی نیوەی دنیایان کرد با ئێمەش یەعنی وەکو کورد با تاقی کەینەوە ئەوەتا سی چل ساڵە لەوەتەوە زیاتر لە سەد ساڵە عەلمانی حوکم دەکا ئەوەتا کورد هیچ ناو ناوبانگی نەما لە کاتێکدا ئێمە یەعنی با بۆ خۆمان ئەو دینە بەکار بێنین بۆ بەرژەوەندی میللەت یەعنی وەکو ئەوە نا خەڵکێک بۆ بە ناوی دینەوە بازرگانی دەکا وەک چۆن بە ناوی کورداتیەوە بازرگانی کراوە ئەوە لەگەڵەوە نین بەڵام با ئێمە دینە ڕاستەقینە بەکار بێنین کوردی موسڵمانین با دەوڵەتی کوردیمان هەبێ حوکمی کوردیمان هەبێ بەڵام با قورئان سەرچاوەی سەرەکی بێ ئەمە زۆر زۆر مهمە نەک ئێمە دژایەتی بکرێ یان جیا بکرێتەوە پیرۆزە و بەلایدا نەچی و ینی ئەمە ئەم دینە بۆیە هاتۆ ئیش پێ بکرێ ئەم قورئانە بۆ مردوان نەهاتوو لينذر حيا قورئان و سنت ئەو کەس ئەوانەش کە دەڵێن وەڵا دین مەسەلەن مەسەلەی پسپۆڕی جیایە ئێستا با مامۆستا لە بواری خۆیەوە ئیش بکە هەر کەسە لە بواری خۆی مەسەلەی پسپۆڕی جیایە بەڵام ئەوانەی کەوا دەڵێن مەسەلەن دین جیایە لە ژین بەڕاستی ئەوەتا دینی ژینی بێدینمان بینی ئەم هەموو گەندەڵستانە ئەم هەموو کوشتن و قەیرانە ئەم هەموو شتانەی بە چاوی خۆمان دەیبینین بۆیە بەڕاستی ئەوانەش کە دەڵێن دەبێت دین جیاکەینەوە ئەی چی دەڵێن بە شۆڕشەکەی شێخ مەحمودی حەفید بە شێخ ئەحمەدی بارزانی بە عەبدولسەلام بارزانی بە قازی محەممەد بە مامۆستا مەلا عوسمانی هەڵەبجە کە ئەوانە بەحری عیلم بوون، کە ئەوانە شۆڕشگێڕ بوون، کە ئەوانە کورد بوون، کە ئەوانە سەرکردە بوون، ئەی چی بە ئەوانە دەڵێن، چۆن جوابی ئەوان دەدەنەوە؟ زۆر باشە مامۆستا. مامۆستا ئەحمەد زۆر سپاس بۆ ئەو دەرفەتە. بۆچی زەرەری کەسێکی ئایینی چییە ئەگەر لەناو سیاسەتا بێ؟ واتە ئەگەر سیاسییەک بەرگێکی ئایینی لەبەرا بێت چ زیانێک ئەدا لە سیاسەت؟ ئەی ئەگەر بەبێ ئایین بێ کەسێکی سیاسی ئایینی لێ داماڵرێی چی تیا ئەمێنێتەوە؟ بەڵێ بەناوی خوای گەورە و میهرەبان من سەرەتا سپاسی خوا دەکەم کە دەرفەتی پێداین لەو بەرنامەدا و لە ڕێگەی کەناڵی ئێوەوە بتوانین بەردێ بخەینە سەر مەڵۆیەک لەم بوارەدا بۆ خزمەتی هەم دینمان هەم ژینمان و بۆ کۆمەڵگاکەمان. خاڵێکی تر من دەمەوێ بەر لە هەموو شتێک داوای لێبوردن لە خوا و لە خەڵکی شکەین کە لە بەرامبەر هەر کەم و کوڕیەکدا کە ئێمە وەکو زانایان بەڕاستی ئەبێ الاعتراف بالخطیئە فضیلە ئێمە بەڕاستی لەو مەدانەدا من وەکو خۆم داوای لێبوردن لە خوا دەکەم لە خەڵکی دەکەم لەبەر هەز دەکەم کەم و کوڕیمان زۆرە و وەکو دەڵێ لە نەبوونی ئێمەدا ئەڵێ کە کەس نەبوو ڕەجەب سەرپاڵەیە لە نەبوونی ئێمەدا خەڵکانێک دێن بە جەریئانە جورئەت ئەکەن و قسە لەسەر ئەوە دەکەن کە ئەڵێن ئەبێ دین لە سیاسەت جیاکرێتەوە و سیاسەت لە دین جیاکرێتەوە و ئەم مەوزوعە زۆر حەساسە وا بە جەریئانە بیڵێن و شانازیشی پێوە بکەن و من وای بۆ دەچم پێگەی سیاست پێگەی سیاسەتی شەرعی لە تەرازووی شەریعەتدا لە قورئان و فەرموودە و سوننەت و سیرەتی پێغەمبەردا وەکو ڕۆح وایە بۆ جەستە، وەکو سەر وایە بۆ لاشە، وەکو دڵ وایە بۆ جەستە، ئەم سێ شتە ئەگەر لە جەستەی جیا بکەیتەوە، جەستەیەک ڕۆحەکەی لێ دەربێنی، دڵەکەی لێ دەربێنی، سەرەکە سەر لە لاشەی مرۆڤێ بکەیتەوانێ ئەو لاشەیە چی ئیعتیبارێکی پێ دەکرێت، بۆگەن دەبێ. بۆیە دڵنیابن و من هەمەوێ هەموو جەماوەری مسلمان لەوە دڵنیا بکەمەوە ئەوە کە ئەوان قسەی لێ دەکەن دەڵێن دەبێ سیاسەت لە ئیسلام جیا بکەینەوانێ مەبەستیان ئەوەیە مەبەستیان ئەوەیە ڕۆحی ئیسلام دەربێنین و سەری ئیسلام لە لاشەی جیا بکەینەوە و دڵ و جەرگ و هەناوی دەربێنین وەکو تێرەکەی مەلای مەشهور لێ بکەن وەختی خۆی دەڵێن لەقلەقێکی هەبووە کلکی قرتاندووە وتێتی قاچی درێژە قاچی قرتاندووە دەندوکی قرتاندووە باڵەکانی قرتاندووە دایناوتێتی ئێستا تەریکی معقولە ئەمەیش کە ئێسەکانەیە هەر کەسێک ئەوەی کە لە ئەلفوبێی ئیسلام شارەزا بێ بەس لە ئەلفوبێ نابێت جورئەتی ئەوە بکا بڵێ ئەبێ ئیسلام و سیاسەت لێک جیا بکرێتەوە لەبەر ئەوەی ئێمە ئەگەر هەر کەسێک ئەمە بڵێت وەک ئەوە وایە جارەکان بچینەوە سەر قسەکەی جەنابت ئەڵێی یانی بۆچی گەر کەسێک دیندار بێ مسلمان بێ ئەهلی تەقوا و خواناسی بێ با سیاست نەکات و وڵات بەڕێوە نەبات و دەستی لە جومگەکانی ژیاندا نەبێت و چاکسازی و پاکسازی ئەو بابەتە نەکا ئەمە جارەکانە. لە دووسێ ڕۆوە زۆر هەڵەیە. یەکەم، ئەمەی کە ئەو جۆرە کەسانە هەموو شتێک بۆ خۆیان بە حەڵاڵ دەزانن بەڵام بۆ خەڵکی بە حەرام دەزانن، ئەمە بانێک و دوو هەوا. یانی کەسێک یان چەند کەسانێک خۆی نوێژ بکات، ڕۆژوو بگرێ، موسڵمان بێ، بەڵام لە هەمان کاتدا خۆیشی سیاسەت کات و لە ناو حیزبێکی عەلمانیشدا بێ. ئەمە بە حەڵاڵ بزانێ، بەڵام کەسێکی تر کە لە دەرەوەی حیزبی عەلمانی بێ و لە ناو پێگەیەکی خۆیدا جا یان سەر بە لایەنی ئیسلامی بێ یان سەر بە لایەنی ئیسلامی نەبێ سیاسەت کات و لەو بوارە کار کات و بێوێ سیاسەتە چەوتەکان و هەڵەکان و پۆخڵەواتەکانی سیاسەت بژارکا و چاکی کا و باشی کات و خەڵک ڕاستە ڕێکا بۆ خەڵکی تر بە حەرامی بزانێ ئەمە لە ڕاستیا بانێکە و دوو هەوا الحلال حلال للجميع والحرام حرام للجميع ئەنجا دوای ئەوە من پێم وایە ئەگەر بێت و ئەو کەسانە کە وای بۆ دەچن دەڵێن با ئێمە خەڵکی نوێژنەکەر و خوانەناس و بێدین و مولحیدەکان و ئەتایستەکان ئەمانە هەموو شتە گرنگە گرنگەکانی ژیان و کۆمەڵگە هەموو بەڕێوە بەرن بەڵام با مسلمان تەنها لە مزگەوت نوێژی خۆی بکا و ڕۆژووی خۆی بگرێت و چێتە سەر قەبران و ناوی منداڵ بنێت و ئەم بابەتانە ئەمە وەک ئەوە وایە بەس بە پشیلە بسپێری یعنی تۆ بێی هەموو شتە مهمە مهمە گەورە گەورەکانی ژیان بسپێری بە خەڵکانی بێدین بەڵام وەکم خەڵکی دینداری لێ دوور خەیتەوانێ ئەمە گەورەترین مەترسیە لە ڕوویەکی ترەوە هەر کەسێک بڵێ بە ئیسلام لە سیاست جودا بکەینەوانێ لێکی دابڕین ئەمە وەک ئەوە وایە ڕێک بێنیتی نیوەی ئیسلام یانی ئەگەر ئیسلام کەی بە سێ بەشەوە ڕێک بڵێی بەشێک لە ئیسلام هەمووی مەحتەل دەکەم هەمووی لا دەبەم خوای گەورەش هەڕەشە لەو کەسانە دەکات دەفەرمێ ئەفتومینون ببعض الكتاب وتكفرون ببعض یعنی ئێمە لانی کەم لانی کەم 500 ئاەتمان هەیە لە قورئاندا کە باسی ئەحکامی شەرعیە کات کە باسی بەڕێوەبردنی وڵات دەکات کە باسی باسی ئەحکامەکان دەکا ئەحکامەکان ئەبێ کێ جێبەجێی بکات دەوڵەت جێبەجێی ئەکات دەوڵەت دەبێت چ بکات دەبێت سیاسەت کا سیاسەت یعنی چی یعنی بەڕێوەبەری و بەڕێوەبردنی وڵات و ڕێکسازی و چاکسازی ژیانی خەڵکەکە مەعنایەوەتانێ ئا لێرە ئەو کەسەی کە ئەڵێ ئەبێ ئیسلام لە سیاسەت جیاکرێتەوانێ مەبەست ئەوەیە ڕۆحی ئیسلام نەزۆک بکەن و سەرچاوە ڕەسەنەکانی ئیسلام پەراوێز بخەن و بە هەمان شێوە خۆشیان لە قسەکانی خۆیان ئەگەر بیر بکەنەوانێ خۆیان خۆیان بە درۆ بخەنەوانێ چۆن بۆ نمونە ئێمە حەچی شۆڕشەکانی کورد ئەجارەکانە باسی وڵاتە عەرەبیەکان و تورکەکان و فارسەکان و ئەمانە ناکەین بەس باسی مێژووی کورد کەین یعنی دەبێ بڵێن قازی محەممەد کە مەلایەک بووە کە زانایەکی ئەهلی قورئان و هەموو مزگەوت و شۆڕشەکان میحراب لەسەر بووە دەستی مامۆستایانی شێخ و ئاینی مەلا بوون. بەڕێوە بردووە مەلا مستەفای بارزانی خۆی مەلا نەبووە سیاسەتی نەکردووە یانی ئەگەر ئەو هەموو خەڵکانەی کە ئێستا لەناو ئەحزابە عەلمانیەکاندان ئەوانە زۆربەیان ئەهلی مزگەوت و نوێژ و جومعە و جەماعەت و حەج و عەمرە و قوربانی ئەم بەس ڕەنگە بابەتانە نین. مامۆستا ئەوان زیاتر عەرزت مەبەستیان کەم. حزبی ئیسلامی بێ ئایا ئایا ئەمەش عەرزت بابەتەکە کەم. جیاکاتەوە؟ عەرزت کەم فەرق ناکا تۆ کە وتت یانی مسوڵمان یانی ئەو مسوڵمانە کە باوەڕی بە خوا هەیە باوەڕی بە مەلایکەت هەیە باوەڕی بە قیامەت هەیە باوەڕی بە چاکە و خراپە هەیە جا مهم ئەوەی مسوڵمانە ئەوەی کە لەناو ئەحزابە عەلمانەکانە خۆیان بە کافر دەزانن نوێژ ناکەن ڕۆژوو ناگرن سیاسەت ناکەن مەلای ئاینی تێدایە ئایا ئەوانە خۆیان بە کافر دەزانن ئایا سیاسەت ناکەن ئایا کۆبوونەوەی حیزبی ناکەن ئایا ئابوونە نادەن ئایا هەمویان پەیڕەو و پرۆگرامی حیزبەکانیان جێبەجێ ناکەن كل حزب بما لديهم فرحون مەبەستم ئەوەیە یعنی ئینسان دەبێ قسەیە بکات واقعی بێ تۆ کەواتە لەلایەکەوانێ ئاەتەکانی قورئان مەعنا تەنە دەبێ بڵێ باوەڕم پێ نییە یان گە باوەڕت پێتی چۆن 500 600 ئاەتی قورئان کە باسی ئەحکام و سیاست و سوڵتە دەکا ڕای دەگری دوای ئەوە سیانزە سەدە حکمی مسلمانان لە دەوڵەتی مەدینەوە حتاکنێ ساڵی 1924 کە کەمال ئەتاتورک دەوڵەتی ئیسلامی ڕوخاندووە ئەم سیانزە سەدەیە موسڵمانان حوکمیان کردووە و سیاسەتیان کردووە مەعناتەنە تۆ ئەمە هەموو ڕەفز دەکەی ئەم هەموو کەڵەزانایی ئێستا و هەموو مێژووی کورد لە شێخ مەحموودەوانێ لە مەلا مستەفاوە لە قازی محەمەدەوە لە شێخ سەعیدی پیرانەوە لە شێخ مەحموودەوە لەو هەموو زانانەی ئێستەش کە سیاسەتیان کردووە دەبێ ئەمە هەموو غەڵەت بن یان دەبێ بڵێ قورئان غەڵەت بووە حەدیس غەڵەت بووە سیرە و سوننە مێژووی موسڵمانان مێژووی کورد ئەم هەموو چونکە هەمووی پڕ بووە لە سیاسەتیش. هەمووی سیاسەت بووە بەڵێ ئەگەر تۆ ئەمە هەموو بە هەڵە ئەزانی مەعنای تەن دەبێ لە سفرەوە دەست پێ بکەیتەوە. زۆر باشە مامۆستا گیان. مامۆستا مەروان دێمە لای جەنابت زۆر سپاس بۆ دەرفەتە دووبارە. دەمەوێ ئەم پرسیارە بە تایبەتی ئاڕاستەی جەنابت بکەم. جەنابت پلەت ئەندامی سەرکردایەتی. کۆمەڵی دادگەری واتە حزبێکی ئیسلامیە لە هەرێمی کوردستان کە زیاتر تانەکە بەرامبەر بە حزبە ئیسلامیەکانە و لە هەمان کاتدا پەرلەمانتار بووی لە خولی پێشووی پەرلەماندا من دەمەوێت بزانم ئایا دەکرێ ئەوەی کە دەچێتە ناو حوکمڕانی و سیاسەتەوە دەبێ ئایینی نەبێ؟ یا با لە تۆ بپرسم ئێوە چە زیانێکتان لە حوکمڕانی و لە سیاسەت داوە کە بە بەرگێکی ئایینی یاخود لە ناو حزبێکی ئیسلامیەوە چوونەتە ئەو شوێنانەی کە شوێنی بڕیار ناوەندی بڕیاردان و یاسا دەرکردن و حوکمڕانی هەرێمی کوردستان بووە؟ بەڵێ. بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی محمد وعلی آله وصحبه ومن والاه زۆر سوپاس بۆ ئێوەی بەڕێز و خۆشەویست بۆ ئەم دەرفەتە و سەڵاو و ڕێزی تایبەتم بۆ هەردوو مامۆستای بەڕێز و خۆشەویست ئەگەر بوار بە و برای خۆت بدەین پێم خۆشە بەوە دەست پێ بکەم ئەو پرسیارە لە لە خۆم و لە سەرجەم ئەوانەی کە خۆیان بە موسڵمان دەزانن ئەوانەی کە خۆیان بە موسڵمان دەزانن ئایا ئیسلام کە خوای پەروەردگار ناردوویەتی بۆ حوکمڕانی ناردووە یان بۆ طقوس و شەعائیر و نوێژ و ڕۆژی و عیلاقەی بە حوکمڕانیدا نەبووە تەبەنەوەی کە بڵێتن وەڵا پەیوەست بە حوکمڕانی نییە و ئیسلام بۆی نەهاتووە کە حوکم بکاتن عەلامەتی گەورە لەسەر خۆی دروستەکە کە لە دین دەچێتە دەرەوە ینی ینی مانای مسلمانێتەکەی نامێنێ وەکو جەنابی مامۆستایان باسی کرد 13 سەدە ئیسلام حکمی کردووە جا ئەو هەموو ئاەتانەی کە خوای پەروەردگار تەبارک و تەعالا باسی کردوون لە عەدالەت لە شوڕا لە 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 دادپەروەری لە قیساس و لە جەنگ و جیهاد لە هەموو ئەوانە پێویستی بە چ دەکا ئەگە بڵێی ئیسلام بۆ هات و حکوم کا کە ئەسڵەکەی وایە ئەو حکومە بە چ دەکرێتن بە سیاسەت دەکرێتن خۆی سیاسەت وەکو جەنابی مامۆستایان باسیان کرد ئەوەیە کە بەڕێوەبردنی دەوڵەتە ڕێکخستنی ئوموری خەڵکە ئەوجا مەسەلەی ئێمە کە حزبێکی ئیسلامیمان ڕاگەیاندووە و حزبی ئیسلامی دیش هەن لە وڵاتاندا بەڕاستی ئێمە خۆمان بە میراتگری پێغەمبەر دەزانین عەلەیهی سەڵات وسەلام و پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام سیاسەتی کردووە ئوموری خەڵکی جێبەجێ کردووە سیاسەت خۆش گوزەرانی هێنانە بۆ خەڵکو و ئەوجا ڕێکخستنی ناو دەوڵەتە ئەوجا ڕێکخستنی عیلاقاتی دەولیە ئەوجا دادپەروەریکردن لە نێوان خەڵک و جەماوەردا کاکە جەلال گیان ئەمە قەناعەتم وایە کەسێک کە بەڕاستی لە ئیسلام حاڵی بێتن نابێتە ئەندام لە حیزبێکی عەلمانی بەتایبەتی لە جلوبەرگێکی ئیسلامیدا بەڵام کاتێک کە تۆ لە جلوبەرگێکی ئیسلامیدا لە جلوبەرگێکی مەلایەتیدا بە خۆت ڕەوا دەبینی وەکو مامۆستایانی بەڕێزم باسیان کرد کە ببیە ئەندام لە حیزبێکی عەلمانی و ئیشی بۆ بکەی و پڕوپاگەندەی بۆ بکەی و بە ئارەزووی وان قسە بکەی ڕێ بە خۆت مەدە باسی شتێک بکەی کە بۆ خۆت پێچەوانەی ئەو مەنهەجەی کە لەسەری پێچەوانەی ئەو مەنهەجەیە کە مەسەلەی سیاسەت لە ئیسلامدا ئێمە بەڕاستی کە هاتوین کە لە حزبێکی ئیسلامی کار دەکەین سیاسەت بە بەشێکی دینداری خۆمان دەزانین نەک بە بەشێک تەواوکەری دینداریەکەمانە لەبەرەوە بەڕاستی سیاسەت لە کاری ئیسلامی بێنیە دەرەوە سیاسەت لە دینداری بێنیە دەرەوە مانایەک نامێنێتن لە بۆ دینداری موسڵمانیەتی زانایان قسەیەکی جوان دەکەن کاک جەلال گیان دەفەرموون سیاسەت بە شمولیەکەی خۆی لەگەڵ شمولیەتی ئیسلامدا تێکەڵکێش کراوە و هەموو جومگەکانی ئیسلام بە سیاسەت بەڕێوە دەچێتن ئەسڵەن جارێ دەبێ ئێمە هەڵوەستە بکەین ئەو کەلیمەی ئیسلامی سیاسی لە دوایین یعنی کۆتایی سەدەی بیستەم و لە سەرەتای سەدەی بیستویەکەم برەوی پێدرا بە تایبەتی بۆ لێدانی حەڕەکاتی ئیسلامی، بۆ لێدانی ڕێکخراوە ئیسلامیەکان، بۆ لێدانی ئەو گروپانەی کە کار دەکەن بۆ گێڕانەوەی حوکمی خوای پەروەردگار تبارک و تعالی و بە تایبەتیش بە تایبەتیش ئەمەریکا لە پێش هەموو ئەو وڵاتانە کاری لەسەر ئەو دەستەواژەیە و ئەو مستەڵەحە کرد بۆی کە حەڕەکاتی ئیسلامی پێ ناشیرن بکاتن و ئەو شتە خراپانەی کە بۆ خۆیان ڕەواجیان پێدەدا بۆ خۆیان دروستیان دەکرد بڵێن کاکەوە ئیسلامی سیاسی و ئیسلامی توندڕەو ئیسلام دەنا یەک ئیسلامە و هەموو بەڵێ. ببورە من دەمەوێت بزانم کەواتە ئەم حزبە ئیسلامیانە یا ئێوەی ئیسلامی چە لەتمەیەکتان لە حوکمداری هەرێمی کوردستان داوە لە سیاسەتمەداری حکومەتی هەرێمی کوردستان داوە یا بە گشتی ئەو سیاسەتەی کە لەسەر ئاستی هەرێمی کوردستانە با تەنها تەسکیشی نەکەمەوە لەناو حکومەتی هەرێمە کە ئێستا باوەڕیان وایە بەشێک باوەڕیان وایە دەبێ ئایین لە سیاسەت و حکومەت جیا بکرێتەوە کە تەنانەت زۆر بە ئاشکرا لە مەجلیس لەسەر شاشەکان دەڵێن دەبێ ئایین و دەوڵەت یا ئاین و حکومەت لە یەک جیا بکرێتەوە. کاک جەلال گیان ئێمە ئەوە سی ساڵە ئەو نەک بە قسە بە عەمەلی بینیومانە خۆ ئێوان ئەو سی ساڵە کێ وڵاتە بەڕێوە دەبا ئەو دوو حیزبە عەلمانیەن کە لە کوردستان دەسەڵاتیان هەیە ئێ خۆ بە خۆیان قیادەکانیان شانازی بە بەوە دەکەن کە ئاینیان دابڕیوە لە هەموو جومگەکانی ئەو وڵاتە و بۆ خۆیان ملتەزم نین بۆ خۆیان نوێژکەر نین و بۆ خۆیان ئیلتیزامیان بە حەڵاڵ و حەرامەوە نییە یعنی بەڵام تەماشەکە ئەو وڵاتیان بە چ ئاقارێکدا بردووە. وەرە لە ڕووی لە ڕووی لە ڕووی ئیقتسادەوە تەماشەکە لە ڕووی سیاسەتەوە تەماشەکە لە ڕووی لە ڕووی کوردایەتیەوە تەماشەکە لە ڕووی ئەخلاق و ڕەوشتەوە تەماشای کە یعنی ئەو وڵاتیان وا لێ کردو بەڕاستی کەس نایناسێتەوە ئەو میلەتە کەس ناناسێتەوە ئەوجا بەڕاستی ئەرچی ئێمەی مسلمانە ئەرچی حیزبە ئیسلامیەکانە یانی ئەو خەڵکە هۆشیار بکەنەوە و بیگێڕنەوە سەر ئەسڵی سیاسەت و دینداریەکی ڕاستەقینە و ئەرکی ئێمەیە بەڕاستی ڕووبەڕووی ئەو گەندەڵی و ئەو خراپە و خراپەکاریە بوەستینەوە و پێیان بڵێین کە ئێوە بە هەڵەدا چوون و غەڵەت دەکەن کە مسوڵمان وا لێ حاڵی بکەن کە ئەوەی کە مسوڵمان بێ نابێ عیلاقەی لە سیاسەت بێتن پێغەمبەری خوا عەلەیهی سڵاو سلام کە نافەرمێ الدین النصیحە سێ جاران ئامۆژگاری واتە دڵسۆزی لە چی؟ لەوەی کە دەبێ کاتێک کە دەسەڵاتدارێک غەڵەت دەکا، هەڵە دەکا، لە ڕێی پێغەمبەر لادەدا علیە الصلوە والسلام، لە ڕێی خوا لادەدا، دەبێ بیهینیەوە سەر خەت. عەزیزەکەی خۆم ئێمە بەڕاستی کاتێک کە لە حوکمڕانیش بەشدار بووین، لە لە پەڕلەمانیش بووین یاوە لە لە وەزارە لە لە حکومەتیش بەشدار بووین وەزیرمان هەبووە، بڕۆ تەماشای کە بە شاهێدی هەموو ئەو خەڵکەی کە لە کوردستان ژیاوە پاکترین و چاکترین و و حەتتا بە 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 شایەدی جێگری سەرۆکی حکومەت چاکترین و باشترین وەزیر وەزیری کۆمەڵی ئیسلامی بووە و ئیسلامیەکان بوون پاک بوون مەلەفی گەندەڵیان نەبووە ئێمە دەڵێن کاتێک کە ئیسلام بەشێکی نەگۆڕە لەگەڵ سیاسەت و دینداریەکەی، بەڕاستی بۆ ئەومانە کاتێک کە وەزیرێک لەوێن دەرێ بێت دزی نەکاتن، پەڕلەمانتارێک غەش نەکاتن، فێڵ نەکاتن، یاسایەک دەرنەکاتن بۆی کە عاقیبەتی ئەو خەڵکە بەرەو هەڵدێر بباتن و کاتێک کە سەرۆکی حکومەت بیتن دەست بەسەر سەرەت و سامانی خەڵک دانەگری سەرەت و سامانی خەڵک بۆ ئەو خەڵکە بێتن. سیاسەت بە مانای خۆشگوزەرانی هێنانە بۆ خەڵک، بە مانای سەرپەرشتیکردنی خەڵکە، بە مانای ئەوەیە کە بەڕاستی بێی لە هەموو کایەکانی ژیان خەڵک بەختەوەر کەی، دەنا مەبەست ئەوە بێتن وەکو جەنابی مامۆستایان فەرمیان سیاسەتەگە بە مانای فێڵ و دزی و جەردەی و ئەوە بێتن، کاک ئێمەش دزی ئەو سیاسەتەین بەڵام ئەوەی کە دەڵێتن وەڵا سیاسەت با لە لە دین جیاکەینەوە ئەتۆ لەگەڵ حیزبێکی عەلمانی کار دەکەی کە ئەو سیاسەتە درۆینە پەیڕەو دەکات چۆن ڕێت بەخۆ دەدەی؟ زۆر باشە مامۆستا دێمەوە لات دەچمەوە لای مامۆستا ئەحمەد مامۆستا دەمەوێت بزانم واتە لە سەردەمی حوکمڕانی ئیسلامدا یەکەم دەوڵەتی ئیسلامی کە بنیات نراوە تا ئەو کاتێک کە حوکمڕانی عوسمانیەکانیش هەبووە لە ناوچەکەیا کە حوکمێکی ئیسلامی بووە ئایا ئەو سیاسەتە یا ئەو ئاینی کە تێکەڵ بە سیاسەت بووە چۆن بووە من دەمەوێت ئەمە بەرجەستە بکرێت تەنها لە ناو قسەیەکا نەبووە بڵێ جیا نەکراوەتەوە و تێکەڵ بووە لەوەی کە خەڵکێک بزانێ بۆیە ئەم حوکمڕانیە سەرکەوتوو بووە بۆیە توانیوێتی نسبەی عەدالەت جێبەجێ بکرێت بەهۆی ئاینی پیرۆزی ئیسلامەوە بووە، چۆن دەمانەوێت نمونەیەکی جوان لەم حوکمڕانیە جیاوازانە بێنینەوە بۆ خەڵکی لەوەی کە بزانن بەڵێ حوکمڕانیەکی عادل بەبێ تێکەڵی ئاینی پیرۆزی ئیسلام نابێت. بەڵێ. پێش ئەوەی وەڵامی پرسیارەکە بەمەوە ئەمەوێ ئەمە دووبارە کەمەوە کە جیاکردنەوەی دین لە دەوڵەت ئەمە لە دوای نەمانی دەسەڵاتی ئیسلامی عوسمانیەکانەوە یەعنی ئەمڕۆ نیە ئەم قسەیە فصل الدین عن السلطە ئەمە نەیارانی ئوممەتی ئیسلامی دایان ناوە بۆی کەوا بۆ خۆیان وڵات بەڕێوە بەرن و موسڵمانان بخەون ئەمە یەک دوو کە تۆ گرنگی بە سیاسەت نەدەی وەکو ئەڕبەکان دەڵێ ئەوە سیاسیەک دێتە سەر حکوم گرنگی گرنگی بە دینەکەی تۆ نادا حیساب بۆ تۆ ناکە وەکو ئێستا ئێمە لە وەزعانەدا کە دەبینین ئەمە دوو سێ کە دەشڵێن با دین جیابێ لە دەوڵەت و لە ژین تەنها مەبەستیان دینی ئیسلامە نەک دینەکانی کە دینەکانی کە ئاساییە بەڵگەش چییە؟ دەوڵەتی ڤاتیکان ئەوە هەموو خەڵک دەزانێ دەوڵەتێکیە بەسیە لەبەرێ مەسیحیە ئەوە دەوڵەتە و سەر بەخۆیە و کەسیش ناڵێ ئەمە نابێ ئەمە دینیە نابێ هەر دەوڵەت هەر دینێک ڕادەگەینی ئاساییە دینی هەر دینێش کە بێ بەس ئیسلام نەبێ بۆچی بەس ئیسلام بە ئەخر ئەمە ئەوان چۆن چ زەرەدینی ئەگەر ئەمان نانەوێ عەدالەتی ئیسلام هەبێت ئەگەر خۆر هەڵات یەعنی ئەوە تاریکایی دەبێ بڕوا ئەنجا ئەوان تۆڵ بە تۆڵە ئەمان بە شەڕ بە کۆنەقین دەکرێ ئەمان تۆڵی خۆیان دەکەنەوە چونکە لە کاتێکدا ئەم ئیسلامە حکمی زۆرینەی وڵاتی کردووە ئەنجا بۆ وەڵامی پرسیارەکەی بەڕێزشت یعنی ئەوانەی کە دەژڵێن بە ئەم دینە جیابێ لە ژین و ئەمانە یەک پرسیاران لێ بکەین بڵێن ئایا ئەم قۆرئانە نوقسانە یان نا تەبعەن ئەویش دەڵێ نا باش کە نوقسان نییە خوا دەفەرموێ الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی مادام قورئان تەمامە قورئان و سوننەت هەمومان دەڵێن تەواوە دەی مادەم وایە ئەگەر تەواو بێ دەبێ هەموو بوارەکانی ژیانی تیا بێ یان دەبێ نوقسان بێ نعوذ بالله کە نوقسانە دیارە ئەوە مادەم ئەو لای تێدا نییە نوقسانە خو نعوذ بالله یان دەبێت تەواو بێ کە تەواو بێ دەبێ هەموو بوارەکانی تیا بێ. فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینکم بینهم لەبەرئەوە یەعنی قورئان باسی هەموو شتەکان دەکا و بە فەرموودەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەگەر سەیری مێژووی شارستانێتی ئیسلام بکەین ئێمە شانازی دەکەین بە مێژووی ڕابردووی خۆمانەوە یعنی وەکو باسمان کرد هەر لە سەردەمی پێغەمبەر صلی اللە علیه وسلم کە مەردی مەیدان و میحراب و هەمووی بووە لە دەرەوەش ئەو جار بۆ نمونە ئیمامی عومەر پێ دوا ئەو ئەو وڵاتەی بەڕێوە بردووە هەروە بە بە شێوەیەکی عەشوایی نە دیوانەکانی داناوە مەسەلەن کوشن ئێستا وەزارەتی سەربازی جیاوازە ئابووری دارایی جیاوازە ئیمامی عومەر ئەو کات پێیان گوتە دیوان دیوانی عەسکەری هەبووە دیوانی سیاسی هەبووە دیوانی مالیە هەبووە دیوان هەموو دیوان دیوان بووە با خوێندەوارەکان هەموو دەزانن خۆ شتەوە نەبوو وەڵا ئاوا وڵاتیان بەڕێوە بردووە یعنی ئێمە کە دەڵێین ئێمە ناڵێن با کاکە مامۆستا بچێ مەلا بچێ حیزبایەتی بکا سیاسەت بکا ئێمە دەڵێن کارکەسە لە بواری پسپۆڕی خۆیدا بەڵام سیاسەت سیاسەتی شەرعی ڕاستەقینە بەشێکە لە لە دینی ئێمە با مامۆستا لە بواری خۆیەوە ئیش بکە من ئێستا لە بواری عسکەری و ئەلکترۆنی و کارەباییاتەوە معلوماتم کەمە نازانم کە ئیش بکەم تیا سەرکەوتو نابم بەڵام لە بواری خۆمدا لە چوارچێوەی شەریعەتی دینی خۆمدا قسە لەسەر هەموو پرسەکان دەکەم قسە لەسەر هەموو پرسەکانی وڵات دەبێ بکا مامۆستای ئاینی بەڵام لە بواری خۆیدا لە هەموو بوارەکاندا مەبەست ئەوە نیە بڵێ وەڵا جا ئێمە ئەگەر سەیری شارستانیەتی ئیسلامی بکەین 1300 ساڵ سیانزە سەدە حوکمی کردووە هەر لە سەردەمی ئیمامی عومەرەوە هەتا دەگاتە دەوڵەتی ئەمەویەکان دەوڵەتی عەباسیەکان دەوڵەتی عوسمانیەکان یعنی ئەگەر تەماشاکەین چۆن هەر لە بواری پسپۆڕیەوە لە بواری پێشکەوتنەوە لە بواری یعنی دەوڵەتداریەوە یەعنی ئەوە هەر بۆ خۆی ئەو مێژووە بەسە کە دوژمنان شایەتیان بۆ داوە یەکێکی وەکو ویل دۆراند مێژوونووسێکی ئەمریکیە دەڵێ یعنی شارستانیەتی ئیسلامی گەورەترین و پێشکەوتوترین شارستانیەتە کە لە کاتی شەڕیشدا حس بۆ دوژمنەکانی وتوێتی یان مسلمان یان جزێ یان کوشتن بەڵام خەڵکەکانی گەوتویان یان کوشتن یان تەسلیم بوون یعنی ناران شایەتیان بۆ داوە کە ئەم ئیسلامە یعنی تەماشاکە لە لە دنیادا ئەمە شەریعەتی ڕۆمانی هەبووە، صینی هەبووە، ئەو هەموو شەریعەتە کاتی خۆی بە ئاگر و ئاسن چەسپێندراون، هیچیان نەمان. بەس شەریعەتی ئیسلام هەتا ئێستاش ماوە، ئیسلام کە ئێستا ئیسلام هیچ قوتی نییە. بۆ خۆشتان زان کە ئینسان قوتی نەبوو قیمەتی نییە. ئێستا لە ڕووی زانستی و شەر لە ڕووی عیلمیەوە ناتوانین ڕەخنە لە قورئان بگرن، لە سوننەتەکان بگرن، لەم ئیسلامە بگرن. بەڵام چونکە ئەمڕۆ ئیسلام دەسەڵاتی نییە، ئەوەتا ئەوان هێرش دەکەن لە هەموو ڕایەکەوە دژایەتیمان دەکەن قسە بە ئیسلام دەڵێن بۆوان ئازادیە بەڵام بۆ ئێمە قسەیە بکەین دەڵێمە توندڕەوە و تیرۆریستە و کۆنەپەرستە لەبەرەوە با ئەوانە سەیری مێژووی ئیسلام کەن سەیری شارستانێتی ئیسلام کەن مێژووی ینی ئێمە کە شانازی دەکەین 1300 ساڵ کەم نییە ئەم زۆرینەی دنیایان بەڕێوە بردووە بەداخەوە ئێستا لەم سەد ساڵەی دواییدا لە دوای ڕوخانی عوسمانیەکان یعنی بەڕاستی وڵا ئەم وڵاتانە بوون بە کارەسات و مەرگەسات، ئەوەیش کە دەڵێن مافی مرۆڤ و ئەوانە تەنها بۆ خۆیانە، ئەوەتا ئەوان ئەوەی کە ئێستا دەکرێ حەتا ئەو توندوتیژانەش کە دەکرێت دەستی ئەوانە و و هەندێکشی کاردانەوەیە، بۆیە ئێمە هەم لە ڕووی قورئانەوە هەم لە ڕووی سوننەتەوە و هەم لە ڕووی شارستانیەتی ئیسلامیەوە کە سیانزە سەدەیە شانازی دەکەین بە هەموو جۆرێکەوە پسپۆڕیەکانیان جیا کردوێتەوە و قایدی عەسکەری ئیشی عەسکەری کردووە وەکو خالیدی کوڕ وەلید و هەموو ئەو پیاوانە و ئەوانەی کەوا زانایەکان بەجیا ئیشی زانستی خۆیان کردووە هەموو لە بوارە پسپۆڕی خۆیاندا ئیشی خۆیان کردووە و بەڵام سەرچاوەی دەستور یاسادانان قورئان و سوننەت بوو. زۆر باشە مامۆستا گیان دەستەکانت خۆش بێ مامۆستا دەمەوێت بزانم چیان لە سیاسەتێکی ئیسلامیانەی جوان ئاوێتە بوو بە ئاینی پیرۆزی ئیسلام بینیوە لە حوکمڕانی هەرێمی کوردستاندا ئێستە وا تینیان بۆ هاتووە و دەیانەوێ ئایین لە سیاسەت و لە حوکمداری جیا بکەنەوە و ئەم دروشمانە ئێستا بەرز دەکەنەوە. بەڵێ. من جارێ حەزەکەم ئەوە بە بەڕێزتان و جەماوەریش بڵێم کە دڵنیا بن ئەمە جەنگێکی دەروونیە کە لەگەڵ مسلمانانی دەکەن و جەنگێکی دەرونیە بەو معنایی کە دەیانەوێت فشار خەرە سەر ئیسلام و مسلمانان و خەڵکی دڵسۆز بۆ پەردەپۆشکردنی ئەو هەموو گەندەڵی و دزی و خورافیات و شتانەی کە خۆیان لە بن باڵی سیاسەتدا ئەنجامی ئەدەن و خەڵکانێکی چاک و پاک کە بیانەوە بێنە پێشەوە بنەبڕی گەندەڵی بکەن و چاکسازی و پاکسازی و ڕێکوپێکی بکەن چکم ئەگەر خەڵکی چاک و پاک بێتە پێشەوە ئەوان زەرمەند دەبن دزیان نامێنێ ڕێگەی خراپەکاریان نامێنێ ئەو کاتە کە وەکو دەڵێ ڕۆژ هەڵهات تاریکیەکان باوی نامێنێ ئەمە ئەمە ئەوە ئەوە ئەم سی ساڵە خۆ حکومی سیاسەتەکان ئیسلامیانە نەبووە ڕاوەستە خۆ مەسەلەکە ئەوە نییە کە. بەرگری لە ئەوە بکەن کە تۆ ئایا تۆ دێتە سەر حکوم یان نەسەر حکوم ئەسڵی مەوزوعەکە ڕەگێکی قوڵی هەیە کە هەر ئەسڵەن دژایەتیکردنی ئەسڵی ئیسلامە نەک ئەوەی کە تۆ لەوانەیە لە خاڵیشانە نەبێت و بیریشان نەبێتەکەوا بە پەلەپەل تۆ بێی بەڕ لە ژەقاچوان ڕاکێشی ئەمە با نەچنە ئەو مەوزوعەوە ئەوە شتێکی دیکەیە بەڵام من ئالێرا ئەمەوێ شتێکی زۆر ڕوون بڵێم من دەڵێم با هەر کەسێک کە ئەو بانگەشەیە دەکات یان هەر لایەن و تەیارێک ئەو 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 بانگەشەیە دەکا با جەریئانە بێتە پێشەوە بڵێت با دەستی حیزب لە حکومت بین نەدەرێ با دزی و گەندەڵی و ئەم بابەتانە لە حکومت جیا بکەین نەک دین ئەنجا جارەکانە ئەوەش بدەن ئایا پێگەی دین لەناو حکومەتدا چەندێکە ئایا دین ئەوەنە یعنی باڵادەستە مسلمان و نە باڵادەستە کە ئێسەکانی ئاوا ببێتە جێگای ئەوەی کە ئەوان سام و هەیبەتی لێ بکەن و بڵێن وڵا دەبێت جیا بکرێتەوانێ دوای ئەوە ئەگەر دەڵێن سیاست خراپە خۆیان بۆ دەیکەن کاتە خۆیان خراپن ئەگەر سیاست شتێکی پیسە و بۆگەنە و خراپە بۆ خۆیان حتاوەکو نە بنەگوێگە تا بنەگوێیان تێدا غەرق بۆ شانازیشی پێوە دەکەن دەڵێن ئەمە سیاسین و مەکتەبی سیاسیان هەیە بابەتانە یعنی ئەگەر خراپە بۆچی دێن دژایەتیەکەن؟ مەلاکانیشیان هەر سیاسەت ئەکەن. یعنی مەبەستەکە ئەوەیە ئەگەر سیاسەت حەرامە، چەپەڵە، بۆگەنە، پیسە، خراپە بۆ خۆیان دەیکەن. ئەمە ئەمە بەشێکی دوو ئەوە من پێم وایە دەبێ دەستی حیزب دەستی گەندەڵکاران دەستی دەست دەستی خراپە لە ناو حکومەت و لە ناو جەرگی وڵاتی مەزڵومی کوردستانی خۆمانە بنەبڕ بکرێت و جیا بکرێتەوانێ نەک دینێکی پاک و جوان قورئان و حەدیس کە هەمووی ڕێنماییە بۆ خەڵک ئەمە لایەک لایەکەی تر ئەبێ ئێمە زۆر بە باشی لەوە حاڵی بین کە ئیسلام سیاستی ئیسلام چۆنە سیاستی شەرعی ئیسلام چۆنە یعنی ئێمە کە ئاڵێن ئەبێ ئیسلام لەگەڵ لەگەڵ سیاسەتدا یەک بێت و یەک شتە و وەکو ئاو هەوا وایە وەکو ئۆکسجین وایە بۆ ئینسان وەکو ماسی لە ئاو دەریبێنی دەخنکێ مسلمانی لەگەر بێت و لە سیاستەکەی لێ دەرێنی لە دینەکەی ئەو دینەکەی خنکاندووە مسلمانەکەت خنکاندووە سەر لە لاشەی کردوتەوانێ چۆن ئیسلام لەسەر سێ تەوەری سەرەکی کار دەکا ئەوە ئەوە قورآن ینی وەرە هەمومان خۆمە ئەمە شتێک نییە بڵێن قسەی منە یعنی وەرە دیراسی قورآن دەکەین قورآن لەسەر سێ تەوەری سەرەکی هەموو ئیسلام دابەشە بێ بەسەرم ئەم سێ بوارە هەموو ئیسلام بواری جیهانبینی و ئیمان و عەقیدە و بیروباوەڕ کە ئەمە پانتایەکی تەواوی هەیە لە ناو دینی ئیسلامدا هیچ کەسێ ناتوانێت حاشای لێ بکا یعنی ئەوەی کە تۆزێ شارەزایی لە ئیسلام هەبێ ئەزانێت کە ئیسلام یعنی ئەبێ بزانی چۆن تەماشای خوا دەکەی چۆن تەماشای خۆتەکەی چۆن تەماشای بوون دەکەی جیهان بینی مسلمان چۆنە عقیدە و بیروباوەڕ چۆندە تەوحیدت یەکتاپەرستیت ئەم بوار ئەی کە پێوترە بواری عقیدە جیهان بینی و عقیدە و بیروباوەڕ ئەمە بەشێکی سەرەکیە لە دینەکەی ئێمە بەردی بناغەی دینەکەمانە دوو بەشی دووهەم لە ئیسلامە پێوترێ عیبادەت و ئەخلاق ئەو هەموو عیبادەتە جوانەی کە دانراوە ئەو هەموو ئەخلاق جوانی کە دانراوە دەڵێ خەڵک مەکوژن دزی مەکەن غەدر مەکەن غەژ مەکەن بەوەفا بن لەگەڵ دایک و باوکتان چاک بن خیانەت لە وڵات و نیشتیمانەکەتان مەکەن نیشتیمان پەروەر بن دەست پاک بن داوێن پاک بن ئەو إلى آخره ئەو عیبادەتەنە لەگەڵ لەگەڵ ئەخلاقە کە تۆ درەختی ئیمانت چاند دەبێ بەری هەبێ بەرەکەشی چییە ئەو ئەخلاقە جوانانەیە کە سەرچاوەکەی لە چیەوە گرێ لە تەسەوراتەوە تەسەوراتە دەبێتە تەسەڕفات عقیدەکەتە دەبێتە عملی صالح بەشی سێهەممان لە ئیسلاما چییە معاملات و ئەحکامی شەرعیە ئەو هەموو ئاەتانەی کەوا لە ئیسلاما هەن لە قورئانا هەن لە ناو سورەت و سنەتی پێغەمبەردا هەیە کە باس لە ئەحکامەکات ئەم ئەحکامانە پێوترێ سیاسەتی ئیسلامی سیاسەتی شەرعی لە ئیسلامدا ئەنجا بۆ جێبەجێکردنی ئەم ئەحکامانە بۆ پارێزگاریکردن لە عەقیدەکە بۆ پارێزگاریکردن لە ئەخلاقەکە لە کیان و بوون و وجودی مسلمانان و خاکیان ناموسیان بۆ پارێزگاریکردن وەکو پێوترێت لە مەقاسیدی شەریعە لە عەقڵیان لە دینیان لە ناموسیان لە خوێنیان لە خێزانیان لە خاکیان لە ژێر زەوی و لەسەر زەویان لە حتا لە ئاسمانیان کە خەڵک دەڵێ ئاسمانی وڵاتەکەم لە خاکەکەی و لە خەڵکەکەی لە هەر هەمووی مە پێوترێ مەقاسیدی شەریعە ئەم مەقاسیدی شەریعەیە بە سێ شت ئیسلام دەیپارێزێ یەکەم کە پێوترێ سڵتەی تەشریعی زۆر بە خێرایی مامۆستا ئەمە زۆر بە سەریعی بۆت باسەکەم سڵتەی تەشریعی یعنی یەکێکم بۆ بێنن لە زانایانی ئیسلام لە مێژووی مسلمانان کە 1300 ساڵ حوکمیان کردووە. بزانە موسڵمانێک، ئیماندارێک، قازییەک، موفتییەک، حوکمڕانێکی موسڵمانان هاتووە وتوویەتی ئەم شتانە لێک جیا بکەنەوانێ و لە ئیسلاما نییە و حەرامە و خراپە؟ سوڵتەی تەشریعی یانی موسڵمانان کە ئەم تەشریعە سەرچاوەکەی لە خواوەیە و لە قورئانە و لە حەدیسەوەیە، ئەمە پێوترێ سوڵتەی تەشریعی و شەریعەتەکەی ئێمە ئاوایە. دووهەم کە پێوترێ سوڵتەی تەنفیزی کە حکوومەتێکە هەموو شتەکانی تەوزیف کردووە لە ئەلفەوە هەتا یا کە لە شەریعەتی ئیسلامە ئەڵێ ئەگەر حتا حکوومەتێکی زاڵم هەبێ باشترە کە لەوێ کە پاشاگردانی بێ یعنی بێ حکومەتی هەر نییە یعنی ئەگەر سێ مسلمان لە شوێنەکەن یەکێ سەرکردەیان بێ ئەبێ شوڕا هەبێ بێ دادگەری هەبێ کەواتە ئەمە حکومی ئەمە سوڵتەی تەنفیزیە لە ناو جەرگەی ئیسلام ئەمە هەڵقوڵاوە و کەس ناتوانێت حاشای لێ بکا سێهەم پێوترێت سوڵتەی قەزایی دادوەری ئەم سیانە هەموو ئیسلام لەم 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 سێبوارا و لە سێوارەکەی ترا کە بۆم باس کردی کۆ ئەبێتەوانێ ئیتر چۆن ئینسانێکی مسلمان متقی ئەهلی قورئان ئەهلی حەق ڕووی بێ جورئەت کا بڵێ دین لە سیاست جیا بکەینەوە من دەڵێم نەخێر وەرن حیزبایەتی صرف تعصب دەمارگیری دزی گەندەڵی ئەمانە لە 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 دەوڵەت و لە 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 حکومەت و لە پەرلەمان دوورخەنەوانێ. زۆر باشە مامۆستا گیان دەستەکانت خۆش بێ مامۆستا مروان دێمەوە لای جەنابت بابەتێک هەیە جیاواز لەوەی کە ئێستا دەڵێن دەبێ دین و دەوڵەت یا دین لە حکوومەت و حکومڕانی جیا بکرێت و حەقی چییە بە سیاسەتەوە لەم ڕۆژانە گوێم لە لێدوانی وەزیری ئەوقاف بوو کە باسی لەوە کرد پێویستە حزبە ئیسلامیەکان با بڕۆنەوە بارەگاکانی خۆیان بانگەشە بۆ خۆیان بکەن نێنە ناو مزگەوتەکانەوە واتە لێرەشا خەریکە مزگەوتەکان لە دەستی خەڵکی با لە چوارچێوەی حزبی ئیسلامیشا دەبێ وەربگرنەوە. من دەمەوێ ڕای جەنابت لەسەر ئەمە بزانم. لەو لاوە دەیەوێ تەداخولی سیاسەتی نەکەی، لەم لاشەوە دەیەوێ مزگەوتەکانت لێ وەرگرێتەوە. ئەمە چییە؟ چی دەگوزەرێ؟ چییان دەوێ لە ئەسڵا لە لە حزبە ئیسلامییەکان و لە خەڵکی موسڵمان بە گشتی؟ کاک جەلال گیان ئەوەی کە نامۆ بێ بە مزگەوتەکان بەڕاستی عەلمانییەکانن. ناکرێ کابرای موسڵمان و کابرای ئیسلامی نامۆ بێ بە مزگەوتەوە چونکە مزگەوت شوێنی ئێمەیە شوێنی عیبادەت و خواپەرستیە و ئەوەی کە مزگەوتی بەکارهێنابێ بۆ حیزبایەتی عەلمانیەکانن بە تایبەتی بە تایبەتی لەو سنوورەی ئێمە زۆر بە ڕاشکاوانە زۆر بە ئەتوانم بڵێم بێپەردە مزگەوتەکان بۆ مەرامی حزبایەتی خۆیان بەکاردێنن و ئەو مەلایانەی کە حزبین کە کۆمەڵە خەڵکێکێ مەلاش نییە سیفەتی مەلایەتیشی نییە نەخوێندەوارە کردویانە بە ئیمام و خەتیب بەس لەبەرئەوەی کە لە حزبەکەی خۆیانە کاکە جەلال گیان وەڵا من یەک شت دەڵێم کاک جەلال گیان ئەوانەی کە دەڵێن حیزبە ئیسلامیەکان با زەرەرێکی حیزبە ئیسلامیەکانم پێ بڵێن لەو وڵاتەی ئێمە ئەمە زۆر بە توانم بڵێم بە دادگەرانە بە ینی ملمان لە داوەموێک باریکترە بابێن بڵێن کاکە ئەو حیزبە ئیسلامیانەی کە لە کوردستاندا ئەوە سی ساڵە ئیش دەکەین یەک زەرەرم پێ بڵێن کە بەو وڵاتەمان گەیان بێ یەک خیانەتم پێ بڵێن کە بەو وڵاتەمان گەیان بێ یەک وڵاتمان پێ بڵێن ینی وڵاتێکمان هێنابێتە سەر ئەو وڵاتی خۆمان و خەڵکی میلەتی خۆمانمان پێ قەتڵ و عام کردبێتن ئەوجا بابین مەوقیفی حیزبە ئیسلامیەکان بەرامبەر بەو هەموو بێڕێزیانەی کە کراون بە میلەتی ئێمە بە پیرۆزیەکانی ئێمە حیزبە ئیسلامیەکان بەدەنگ هاتوون بەڵام ئەو یەکێتی زانایانەی کە ئەمڕۆ ڕێ بەخۆ دەداتن کە قسە بە حیزبە ئیسلامیەکان دەڵێ و دەڵێ سیاست لە دین جیا بکرێتەوە پارەکە لە یادی مەولودی پێغەمبەر عەلەیهی سڵاو سەلام بێڕێزی بە پێغەمبەری خوا کرا عەلەیهی سڵات وسلام سەرۆکی فەڕەنسا بێڕێزی بە پێغەمبەری خوا دەکا عەلەیهی سڵات وسلام ئەسڵەن نەک مەوقیفیان نەبووە چونکە حیزبەکەیان ڕێگای پێنەدان حیزبەکەیان ڕازی نەبوون ئەوجا پەرلەمانتارەکانیان هی هەرسێ فراکسیۆنەکەیان چوون بۆ سەفارەتی فەڕەنسا پشتگیری ئەو بێڕێزیانەیان کرد ئەو میللەتەی ئێمە نابێ هەندە هەندە ساکار بێ شتانیان لەبیر بچێتەوە بەڕاستی ئێمە پێگەی پێگەی خەڵکە خەڵکە بڵێ پێگەی دینیش لە ناو حیزبە عەلمانیەکان بەس بۆ ڕووکەشکردنی جوانی خۆیانە دەنا نەک باوەڕیان بە دین نییە باوەڕیان بە سیاسەتی ئیسلامیش نییە و باوەڕیان بەوەش نییە کە بەڕاستی دادپەروەریەکە بێتن وەکو مامۆستایانی بەڕێزم باسیان کرد خوازیارم کە ئەوانەی کە لە ناو حیزبە عەلمانیەکان بۆ خۆیان دەڵێن مەلا و جلوبەرگی مەلایەتیان دەبەردایە با ڕێ لەو فەسادی و لەو خراپە و خراپەکاری و لەو گەندەڵی و لەو دزی و لەو هەموو شتانە بگرن کە بە نەسی قورئان و فەرموودەکانی پێغەمبەری خوا حەرامن کە دەیکەن لەبەرەوەی بەڕاستی ئێمە هەموو شوێنێک بە شوێنی کاری سیاسی خۆمان دەزانین و هەموو شوێنێک بە شوێنی کاری بانگەوازی خۆمان دەزانین و ئەو سیاسەتەی کە ئێمەش دەیڵێین سیاسەتێک نییە پێچەوانە بێ لەگەڵ دینی خۆمان ئێمە چمان بەو خەڵکە گوتووە کاکە جەلال گیان؟ بەو خەڵکە دەڵێین کاکە دزی مەکە، مەشروب مەخۆوە، یەکتر مەکوژن، خراپە. خراپە و خراپەکاری مەکەن، دەستی هاوکاری بۆ یەکتر درێژ بکەن، تەماشای ئەو ڕێکخراوە ئیسلامیانەی خۆمان بکەن چیان کردووە لەو وڵاتەی لە غەیری چاکە، ئەوەی کە ئەوان بابەکەیان کوشتوە مە منداڵەکە یەتیمەکانمان بەخێو کردوون، ئەوەی کە ئەوان بە ناهەق لە سجنیان کردووە موچەمان بۆ بڕیونەوە، ئەوەی کە ئەوان جا پێداوەرە هەرچی خراپەیەکی ئەوان کردووە لە مقابل چاکەمان لەگەڵ ئەو خانەوادانە کردووە. لەبەرئەوە بەڕاستی مزگەوت شوێنێکی پیرۆزە، شوێنی عیبادەتە، بەڵام شوێنی ئەوەش نییە بڵێی بۆ وان دەرگەی لەسەر پشت بێت و بۆ خەڵکی ئیسلامی قاچاخ بێ یان هەر مامۆستایەکی ئایینی کاتێک کە شەریعەتی ئیسلام و دینداری و موسڵمانێتیەکەی وەکو ڕاستەقینە وەکو خۆی باس دەکاتن فەوڕەن ئەمری فەسڵی بۆ دەدەن وەڵا سیاسەت دەکاتن. ئێمە بە بەڵگە و مستەمسەک کاک جەلال لەلامانە وەکو مەڵبەند لە سۆران لەو مزگەوتانەی ئەو دەڤەری ئێمە زۆر بە ڕاشکاوانە سیاسەتێکی عەلمانی تێدا پەیڕەو دەکرێت لە بەشێک لە مزگەوتەکان و مەلاکانی بەشێک لە مزگەوتەکان سەر بە حیزبێکی عەلمانین و ئەسڵەن شەهادەی مەلایەتیشیان نیە بەڵام لەبەرەوەی سەر بە خۆیانن و بەشێکی لەو مامۆستایانەش کە هەڵگری شەهادەی ماجستێر و دکتۆراشن لە مزگەوتەکانیان دەرکردوون لەبەرەوەی لەو حیزبە عەلمانیەی خۆیان نین ئەمن خوازیارم ئەوانە وەکو کوردەواری خۆمان دەڵێ دەومان نەکەنەوە شتمان زۆر پێ لەسەریان لەبەرەوە بەڕاستی سیاسەتی شەرعی ڕاستەقینە وەکو ئەوەی کە 1300 ساڵ حکومڕانی ئەو وڵاتی کردووە حتا کافر و بێدینەکانیش لە ژێر سێبەری ئەو سیاسەتە شەرعیە ئیسراحەتیان کرد بوو حتا حیواناتیش ئیسراحەتیان کرد بوو کاکە ئەمڕۆ کە لە ڕێی یان لە چوارچێوەی ئەو سی ساڵەی حکومڕانی عەلمانیەت کاکە وەڵاهی خەڵکەکە کوردایەتیەکەشی لەبەر چاو کەتووە خەڵکەکە پەشیمانە لەو شۆڕشەی کە کردوویشەتی. زۆر باشە مامۆستا دوایین پرسیارم comment ی جەنابت بزانم لەسەر ئەوەی کە یەکەمەن بزانم ئەرکی حزبە ئیسلامیەکان لە ئێستایا چۆنە چونکە بەشێک لە ئامانجەکە حزبە ئیسلامیەکانن و جەنابیشت بەرپرسێکی باڵای یەکێ لە حزبە ئیسلامیەکانی دەمەوێت بزانم ئەرکی ئێستەی حزبە ئیسلامیەکان لەم بارودۆخە لەم هەڵمەتانەدا دەبێت چی بێت و چی بکەن؟ وەڵا دەبێ یەکەم شت حیزبە ئیسلامیەکان خۆیان بە بەدیلی ئەحزابی عەلمانی بزانن و ئەوجا دەبێ ئەو هەنگاوانەی کە پێویستە کە دەسەڵات بگرینە دەست لەو وڵاتەی خۆمان دەبێ بیگرینە بەر و دەبێ قەناعەت بەو خەڵک و جەماوەرە بکەین کە ئەو سی ساڵەی کە حیزبە عەلمانیەکان تێیدا دەسەڵاتدار بوون شکستیان هێناوە و وڵاتیان بەرەو 1001 قەیران بردووە و داهاتی خەڵکیان بۆ خۆیان قۆرخ کردووە بۆ بنەماڵەی خۆیان بۆ خزم و کەسەکانی خۆیان کاکە جەلال هیچ نەماوە کە نەیبەن لەو وڵاتە بەخوا سامانی سەر زەوی و ژێر زەریان سەر زەوی و ژێر زەویمان تاڵان کردووە و وای لێ هاتووە ئەو کوڕ و خزمانەیان کە پێڕانەگەیون کە کۆمپانیایەکیان بەناو بکەن سەرانە لە ئەو سیارانە وەردەگرن کە لە حدودەکان ئیش دەکەن دەدەنە ئەوانە لەبەرەوە بەڕاستی دەبێ ئێمە ئەحزابی ئیسلامی جارێ لە مابینی خۆماندا تۆکمەتر بین چاکتر بین و ئاگامان لە یەکتر بێتن و تەواوکەری پڕۆژەی سیاسی یەکتر بین لەم کوردستانە و هەوڵیش دەین بەڕاستی ئەو خەڵکە ئاشکەینەوە و ئەو خەڵکەی کە قەناعەتی وایە کە ئەم ساڵانە ئەو وڵاتە بەرەو هەڵدێر ڕۆیشتووە دڵسۆزی خەڵکە ئیسلامیەکان لەبەر چاو بێ و ئێمەش بەڕاستی دەبێ هەوڵ دەین کادیری لێهاتوو پەروەردەکەین بۆی کە سبەینێکە حکومڕانیمان کەوتە دەست ئەو هەموو گەندەڵکاری و خراپە و خراپەکاریە کە ئەوان کردویانە ئێمە ئیسڵاحی کەین و خەڵکەکە بەرەو ئاقارێکی ئەمان ببەین بۆی کە هەم دنیایان هەبێت و هەم دواڕۆژیشیان هەبێت. زۆر باشە مامۆستا گیان سپاست دەکەم مامۆستا ئەحمەد دوایین comment ت بە تایبەتی دەمەوێت بزانم ئەرکی مامۆستایانی ئایینی کە ئیدی خۆت دەزانی بەرپرسیارێتیی قورسی گەیاندنی ئایینیان لەسەر شانە و تا چەند ئەرکیشیانە بەڕاستی سیاسەت کا مامۆستای ئایینی بەڵێ وەڵا بەس ئەگەر کورتی کەیتەوە هەر مەمنونم زۆر بە مامۆستا گیان. کورتی جاران خەڵکی عەوام بەوە چەواشە دەکرا کە قسەیەکی جوانیان دەکرد بەڵام بۆ مەبەستی خراپ، کلمە حق یراد بها الباطل، دەیانگوت ئیسلام پاکە، خاوێنە، قورئان گەورەیە، با نێک با تێکەڵی هیچ نەبێ، داینە لە ماڵە تۆ نوێژی خۆ بکە و بە تەواو، یعنی وەکو دەرمانێکی باش وەرگری لای دکتۆر بەڵام بەکاری نێنی چا نابی، سەیارەیەکی چاکت هەیە بەڵام سرفی لێ نەدەی. ئەمە ئێستا شکر و شیارە مەحوی تێدەگا دنیا خەراباتە، ئەمە هەر ئەوەیە ئێستا بە شێوەیەش کەی دێڵێن. ئەنجار دەمەوێ ئێمە ئەوەش بزانین بە هەموو خەڵک بزانین کەوا چوار شت لەیەک جیا ناکرێتەوە چوار شت لەیەک جیا ناکرێتەوە شەو و ڕۆژ ئەگە هەتا دنیا دنیا شەو بێ ڕۆژ نەبێتەوە ژیان نابێ یان هەر ڕۆژ بە شەو نەبێ شەو ڕۆژ لێک جیا ناکرێتەوە حکم و حکمت کە ئینسان حکم و دەسەڵاتیەوە دەبێ حکمەتی هەبێ ئەگە حکمت نەبوو تیاچی شەو و ڕۆژ لێک جیا ناکرێتەوە حکم و حکمەتیش لێک جیا ناکرێتەوە دین و ژینیش لێک جیا ناکرێتەوە چونکە ژینی بێدین ئەوە دەیبینی کارەسات و مەرگەسات و قەیرانە. دین و ژینیش لێک جیا ناکرێتەوە، چوارەمینیشیان مزگەوت و بازاڕیش لێک جیا ناکرێتەوە، بازاڕ پیسترین شوێنە، ئەبێ مزگەوت و دینی تیا بێت بۆ ئەوەی خوا خەڵک لە مامەڵەکانیاندا لە خوا بترسن. کەسانێک دەیانەوێت ئەوانە لەیەک جیا بکەنەوە، وەکو ئەوەی وا مامۆستا فەرمووی ماسی لە ئاو جیا بکەیتەوە، لەبەرئەوە بۆیە وەزعەکە تێک دەچێ و لاسەنگ دەبێت. ئیشی ئێمەی زانایانی مامۆستایانیش ئەوەیە کەوا ئێمە حەقیقەت و ڕاستیەکان بە خەڵک دەڵێین و ئیشی ئێمە ڕاستیەکەش ئەوەیە شەریعەتی ئیسلام، قورئان و سوننە لە چوارچێوەی شەریعەتی ئیسلامدا دەڵێن ئەمە حەڵاڵە، ئەمە حەرامە و بە هەموو کەسیش دەڵێن بە چاک دەڵێن بە ڕەش دەڵێن ڕەش بە سپی دەڵێن سپی ئێمە مەسەرەن ئێمەش دەڵێن نابێ حیزبێکی ئیسلامی بە ناوی دینەوە فێڵ لە خەڵک بکە یان کۆمەڵێک خەڵکمان هەیە بە ناوی شێخ و مەلاوە لە بەرگی ئاینیدا ئەویش تۆش نابێ بە ناوی دینەوە لە جلی بە لە بەرگی مەلایەتیدا بازرگانی بکەی قۆڵی خەڵک ببڕی فێڵ لە خەڵک بکەی بە تۆش و بە ویش و بە هەمووان و بە خۆشمان ئەمە ئەمانەتێکە ئەمە دینە لە ڕۆژی قیامەتێ مسقاڵە زەڕێمان لە لێمان دەپرسرێتەوە یعنی بەڕاستی خوا دەپرسێ لە خاس و لە عام کەمتر لە خەڵک زیاتر زیاتر لە زیاتر لە مەلا یعنی زیاتر مامۆسان دەپرسێتەوە بۆیە بەڕاستی ئەرکی هەمومان قورسە دەبێ وریا بین زانایانیش مامۆستایانی کوردستانیش بە عام سپاس بەخوای گەورە هەرچەندە زۆر مزایقاتیان بۆ دروست دەبێ و دەست بەسرا و کۆمەڵک بە تایبەتی لە پێش ئینتخابات و شتیوادا کۆمەڵەشە دروست دەکەن بەڵام سپاس بۆخوا زۆرینەی هەرە زۆری مامۆستایانی کوردستان ڕەسەن و ڕاستەقینەن و وەلا و بەڕایان پاراستووە و ئاگیان لە عقیدەی خۆیانە و قیامەتی خۆیان بە دنیای خەڵک نادەن چونکە بەڕاستی ئەو خەڵکە هەر ڕازی نابێ گرنگ ئەوەیە خودا ڕازی بێ و کۆمەڵە خەڵکێکی موسڵمانیش و ئێمەش بتوانین حەق و ڕاستیەکان بگەیەنین و ئەرکی سەرشانی خۆمان وە دڵنیاش بین کە ئەجەل و ڕزقمان بەدەست خوایە. زۆر باشە مامۆستا گیان سپاست دەکەم مامۆستا ئەرکی خەڵکیش چیە خەڵکی موسڵمان لەم بەینەیا ئەرکی خەڵکی موسڵمان چیە لای ئایا دەکرێ تۆ نوێژکەرێکی بەڵام سبەینێ بەڕاستی لە هەڵبژاردنیشا کە ئەرکێکی دنیەوی خۆتە چاک و خراپ عەلمانی و ئیسلامی، ئایندار و بێ ئایین لە یەک جیا نەکەیتەوە؟ بەڵێ. وەڵای من وەکو لە سەرەتاوە وتم من بەش بە حاڵی خۆم داوای لێبوردن دەکەم کە ئێمە وەکو زانایان کەمتەرخەمین بۆیە هەم خەڵک بەو ئاقارەدا ڕۆشتووە و هەم خەڵکێکیش دێت جەریئانە جورئەتەکات و ئەم وەکوڵێ تا خاوەن ماڵ دزی گرت دز خاوەن ماڵی گرت و تۆمەتباریش کرد و لە قەفەسی محکەمەشی هاویشت و تۆمەتباری کرد و حکمیشێدا بەڕاستی خەڵکیش لەو بارەدا هەم کەمتەرخەمە بەڵام من ئەڵێم وەکو ئەرکی زانایان ئەمەیە یعنی ئەم قسانەیە کە ئەمەی دەیکەین من کە دەیکەم ئێستەکانێ وەکو وەکو خۆم ئەیکەم وەکو شخصی خۆم بە ناوی هیچ حیزبێکی ئیسلامیان علمانی هیچ کەسێکەوە نایکەم و ئەڵێم ئەگەر بێت و لە کوردستانە حیزب ئیسلامیەکانیش نەبن مامۆستا سەڵاحەدینیش و مامۆستا عەلی باپیریش نەبن و وازیش بێنن واجبی سەرشانی زانە یەک بە یەکی زانانی ئیسلامە کە بێنە پێشەوە ڕێبەرایەتی خەڵک بکەن هەم لە بواری دینداریدا هەم لە بواری سیاسەت و ئابووریدا و سەرمەشقێکی ڕاست و چاک و پاکی ئەو خەڵکە بن و نەهێڵدرێ دین و ژین و سیاست و حکم و ئەم بابەتان لێک جیا بکرێتوانێ و هەڵەیەکیش ئەبێ بۆ خەڵک ڕاستکەینەوانێ ئەو هەڵە زەقا کە ئەوترێ ئیسلامی سیاسی ئێمە ئیسلامی سیاسیمان نییە یعنی ئەوە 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 قسەیەکی زۆر زۆر غەڵەتە لەبەرەوە ئێمە ئەتوانین بڵێن مسلمانی چۆن ئەڵێ مسلمانی نوێشکەر مسلمانی ڕۆژوگر مسلمانێکە با بڵین طالب العلمە ئێمە مسلمان دوو جۆرمان هەیە بە کورت و مختصریەکەی کە بە کورتی عرضت کەم با مسلمانە نشتێ بکەن زۆر بە کورتی ئەوەیە کە مسلمانی بەخەبەر تێکۆشەر جوڵاو هەستاو کە تێدەکۆشێ بۆ زیندووکردنەوەی ئیسلام و خەڵک و ئەم بابەتانە مسلمانیشمان هەیە کە قورئان ناوی ئەبا بە قاعید بە دانیشتوو بە خەوتوو بە بێ ئاگا هەیشمانە وابەستە و دابەستەی خەڵکانی غەیرە مسلمانە بۆ مەسلحەتی خۆی لەم بابەتانە کەواتە من ئەڵێم ئەبێ خەڵک هۆشیار بێ و کڵاو نەکرێتە سەریان و بە هۆی مەسلحەتی دنیاییانەوانێ لە دینیش و لە دنیایشیان نەکەن ئیسلام وەکو چۆن ئەڵێ دوو ڕەگەز ڕەگەزی نێر و مێ لە نێر بەبێ مێ نابێت و مێ بەبێ نێر نابێ یعنی خوای گەورە لە قورئانا فەرمێ چۆن ئادەممان دروست کرد و حەواشمان دروست کرد ئەم دنیاە هەرتویان بەیەکەوە ئاوا دەڕوات ئیسلام و سیاست و حکومڕانی و ئەم بابەتانە ناکرێت لێکیان دابڕیت ئەبێ بەیەکەوە بن مسلمانە بێ هۆشیار بێ بە ناوی ئەوەی کەوا بڵێ وەڵا ئەمە موسڵمانە و بۆ خۆت دانیشە لە ماڵەکەی خۆت تا قورئان بخوێنەوە بابەتانە شتی وا نییە لە دینە. ئەگەر ئەمەمان کرد نیوەی دینمان پەک خستووە هەر کەسێکیش لە مسلمانان لە نوێژخۆران لە جەماوەر بەوە ڕازیە ڕێک نیوەی دینەکەت مەحتەل کرێ تۆ گوناحباری و لە خواش لە ڕۆژی قیامەتا محاسبەمان ئەکات و اقول قولي هذا واستغفر الله لي ولكم. زۆر سپاست دەکەم مامۆستا گیان سپاس بۆ جەنابیشت مامۆستا مامۆستا برام سپاس بۆ جەنابیشت کە لە سۆرانەوە میوانمان بوویت زۆر سپاست دەکەم بەڕازدان و خۆشەویستان سپاس بۆ ئێوەش کە تا ئەم ساتە بینەری بەرنامەکەمان بوون تا هەفتەی داهاتوو پێتان دەگەینەوە بەخوای گەورە مێرەبانتان ئەسپێرین ماڵتان ئاوا.